بەڵێ سارا سڵاو لێبێت وەگاشکرایە سبەینێ دەرگەی مزگەوتەکان و پەرستگاکان لە هەرێمی کوردستاندا بەڕووی نوێژخوێنانەوە دەکرێنەوە و ئەمڕۆش تیمەکانی تەندروستی هەستاون بە خاوێنکردنەوە و پاکشکردنەوە بە مادەی ڤێرکۆن بۆ نێو مزگەوتەکان و کۆمەڵێک ڕێنمایی و ڕێکاری نوێ کە لەلایەن وەزارەتی ئەوقاف و لەلایەن وەزارەتی تەندروستییەوە بۆ نوێژخوێنان دیاریکراوە بەو مەرجە دەرگای مزگەوتەکان و پەرستگاکان دەکرێنەوە. من دەمەوێت قسەی زیاتر لەگەڵ سەرپەرشتی تیمەکان لوقمان عەبدوڵڵا بکەم. سڵاو لێبێ کاک لوقمان، ئەمڕۆ تیمەکانتان چەند تیمن کە دەرچوون بۆ خاوێنکردنەوەی مزگەوتەکان و ئەمڕۆش تەواوی خاوێنکردنەوەکان کۆتاییان پێدێت یاخود دەکرێتە سبەینەوە؟ سوپاس بۆ بەڕێستان. تەمەن ئەمڕۆ بە سەرپەرشتی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی هەڵەبجە تیمەکانی تاقیم پێنج تیمن کە هەموو شاری هەڵەبجە بن هەموو مزگەوتەکان تاقیم ئەکرێەوە. دوێنێش وەژبەیەکی مزگەوتە گەورەکانمان تاقیم کرد. ئەمڕۆ ومێ دەکەین کە بتوانین تا پاشنیوەڕۆ هەموو مزگەوتەکان تەواوکەین. ئەگەر پەمان بڵێیت ڕێنمایی و داواکاریتان چییە لە نوێژخوێنان و ئاکشکرایە دەزانین کە بە کۆمەڵێک ڕێنمایی و ڕێکاری نوێەوە دەرگای مزگەوت و پەرستگاکان دەکرێنەوە؟ تامان مزگەوتەکان سواز بۆ خۆکە کرانەوە ئەوە نیوکم بڵێ نوژدەیەکی خۆش بۆ هاوڵاتیان و بۆ نوێژخوێنان. ڕێنمایی ئەوەی کە بەڕاستی هەتا لە وەرزی کۆرۆناش دەرچین بۆ نمونە بە پێویستە نوێژخوێنان کۆمەڵی ڕێنمایی تەندروستی هەیە بیزان. ئێشێک لەوانە گەر بکرێ تا بکرێ لە ماڵەوە باشەرەوەی کە لێرە مەسن قەرباڵخی و زیحامەت لەسەر تەوالێتەکان و لەسەر شوێنی دەستنوێژەکان دروستکە. ئەگەر بکرێ ئەو کەسەی کە پژمەیەکی هەیە نەخۆشیەکی ڤایرەسی لەگەڵایە باش وایە هەر لە ماڵەوە نوێشکە باشترە لەوەی کە بێتە ناو مزگەوت و خەڵکیی کە تووشکە. مەحاوەە بکەن مەسن ئەو چڕی کە لەناو مزگەوتەکان هەیە کەمێک تەنک بکرێ کە مەسن بینی ڕیزەکان زیاتر بکرێ. ئێستا تقریبن مەترێک مەتر و 20 سانتیمە کە بکرێتە دوو مەتر بۆ ئەوەی کە ئەگەر کەسێک پژمی یان شتێک ئەو هەڵاو بەڵێن ڤایرەسە بەر ئەوانەی دەوروبەری خۆی نەکەوێ. وهەروەها دەشۆرەکان تاقیم بکرێەوە توان ئێمە وەکو بوارە تەندروستیەکەی خۆمان بوارە تاقیمەکە هاوکاری هەموو مامۆستایانی بەڕێز و ئەوقافی شەبین ئەتوان ڕێنمایی لە ئێمە وەرگرن بۆ خۆیان وردەوە دەتوان هەفتانە تاقیمی مزگەوتەکانی خۆیان بکەن و ڕێنماییان ئەینێت چۆن بکرێ و بە چمان دێ بکرێ. سوپاس بۆ زانیاریەکان. بەڵێ سارا، لە ماوەی دوو مانگی ڕابردوا بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە دەرگای سەرجەم مزگەوت و پەرستگاکان داخران لە هەرێمی کوردستاندا و خۆشبەختانە ئێستا بەهۆی کەمبوونەوەی ڕێژەی توژوان لە هەرێمی کوردستان و چارەسەرکردن و کۆنتڕۆلکردنی نەخۆشیەکەوە وا بڕیارە سبەینێ دەرگای سەرجەم مزگەوت و پەرستگاکان لە هەرێمی کوردستان بکرێنەوە بە کۆمەڵێک ڕێنمایی و ڕێکاری نوێەوە لەوانی کە ئەو هاوڵاتیانی کە نوێژخوێنانی کە سەردانی مزگەوتەکان دەکەن لە ماڵەکانی خۆیاندا دەست نوێژ بگرن و نێوانیان لە کاتی نوێژکردندا زیاتر بێت بۆی بەریەکەوتن ڕوونەدات و دەرگا و پەنجەرەکان بکرێنەوە لە کاتی نوێژی هەینیدا و لە پاش نوێژی هەینی خاوێنکردنەوە بۆ سەر جە مزگەوتەکان بکرێ. ئەمانە کۆمەڵە ڕێمایی و ڕێکاری زیاترن کە لەلایەن وەزارەتی ئەوقاف و تەندروستییەوە دەرچوون بۆ ئەوەی کە نوێژخوێنان و سەر جەم هاوڵاتیانی کوردستان پارێزراو بن لە ڤایرۆسی کۆرۆنا. ئەڤین عەتا لە هەڵەبجە، سوپاس.